ئەگەر سەیری کەین پەیوەندی هاوسەران پێکەوە پەیوەندیەکی خزمایەتیە، خزمایەتیەکە لەسەر بنەمای هاوسەرگیری، واتە ئەم خزمایەتیە خزمایەتیەکی خوێن نییە، بەڵکو خزمایەتیەکە بەهۆی پەیوەندی هاوسەرگیریەوە دروست دەبێت. بەڵام کاتێک کە ئەم دایک و باوکە یاخود ئەم ژن و پیاوە وەچەیەک ئەخەنەوە، ئەو کاتە منداڵەکە بە پەیوەندیەکی خوێنی لەگەڵ دایک و باوکەکەیا خزمایەتی دروست دەکات. واتە منداڵەکە چەند لەگەڵ دایکەکەیا پەیوەندی هەیە ئەونەش لەگەڵ باوکەکەیا پەیوەندی هەیە. لە کاتێکا کە ئەم دایک و باوکە ئەگەر بۆ ژیان نەگونجان یاخود بە هەر هۆکارێک بێ بەهۆی هەر هۆکارێکی ترەوە بێ جیابوونەوە، تەبعەن یەکەم قوربانی ئەو جیابوونەوەی منداڵەکەیە. ئێمە لێرەوە بۆیە باسی پەیوەندی خزمایەتی و پەیوەندی خوێنیمان کرد. لێرەوە یعنی ئێبێ ئەوە بزانین کە کاتێ ژنەکە لە پیاوەکە جیا ئەبێتەوە یاخود پیاوەکە لە ژنەکە جیا ئەبێتەوە، پەیوەندیکی هاوسەری بۆ کۆتایی هاتووە، بەڵام ئەوەی کە کۆتایی نایە منداڵەکەیە. بۆ؟ لەبەرئەوە منداڵەکە هەم پەیوەندیکی خوێنی لەگەڵ باوکی هەیە و هەم پەیوەندیکی خوێنی لەگەڵ دایکیشی هەیە. ئەمە لە ڕووە دەروونیەکەیەوە کە منداڵ ئەتوانم بڵێم تەعەلوقێکی تەواوی بە هەردووکیانەوە هەیە، دەست لە هەر کامێکیان بەررا یاخود لەگەڵ هەر کەسێکیانا پەیوەندی بپچڕێنێ زۆر قورسە بێ بۆ لایەنی دەروونی منداڵەکە. ئەمە لەلایەک، لەلایەکی تریشەوە زۆر جار جیابوونەوەکە تەنها ئەو کێشەی نییە، ئەمە یەکێکە لە کێشەکان کە لە هەموو خێزانێکە هەیە، یانی لە هەموو مناڵێکا کە دایک و باوکی جیا بێتەوە ئەم کێشە هەیە، یانی بوونی هەیە، سروشتە لەگەڵ مناڵەکەیا. بەڵام لەگەڵ ئەوەیا لە کاتی جیابوونەوەی دایک و باوکا کۆمەڵێک کێشەی تریش بۆ مناڵەکە دروست ئەبێ. زۆر جار ئەو مناڵە لانەیەکی نابێ، بۆ منە دایکەکە ئەچێ زەواج ئەکاتەوە لەگەڵ پیاوێکی ترا و باوکەکەش بە هەمان شێوە زەواج ئەکاتەوە لەگەڵ ئافرەتێکی ترا. لەو کاتەیا ئەم منداڵە زۆر جار یانی حاڵەتی وامان هەیە کە منداڵەکە هیچیان بڵێین پەروەردەکردنی ئەو مناڵە ناگرنە ئەستۆی خۆیان، یعنی زامنی پەروەردەکردنی ئەو مناڵە نین. لەو حاڵەتە ئەو مناڵە زۆر جار ئەچێتە لای دایکی باوک یاخود دایکی دایک. لێرە کێشەکان زۆر زۆر گەورە ئەبێ. بۆ؟ چونکە مناڵ یعنی مناڵ لە سەرەتای ژیانەوە پێویستی بە پەروەردەکردنێکی تۆکمە هەیە. ئەم پەروەردەکردنەش لە خێزانا دروست ئەبێ و خێزانەکەش پێویستە تۆکمە بێ بۆی بتوانێت پەروەردەیەکی جوانی مناڵەکە بکا. و مناڵیش کاتێ چاو هەڵئەهێنێ یەکەم شوێن کە چاوی تیا هەڵێ ئەو خێزانەیە کە چاوی تیا هەڵئەهێنێ. بەڵام کاتێک کە سەیر ئەکا ئەو خێزانەی ئەشێوێ بە شێوەیەکی تر ئەخرێتە ژینگەیەکی ترەوە، لەو کاتە کاریگەریی زۆر خراپی لەسەر پەروەردەکردنی مناڵەکە هەبێ، بە تایبەت ئەگەر هاتوو ئەو کەسەی پەروەردەکردنی مناڵەکە ئەگرێتە ئەستۆی خۆی تەمەنی زۆر فەرقی هەبێ لەگەڵ مناڵەکە. بۆ؟ چونکە جاری وایە داپیرەیە یاخود ماڵی باوکی باوکە یاخود یا ماڵی باوکی دایکە، تەمەنی ئەو دایکە کە پەروەردەی ئەو مناڵە ئەکا لە ڕووی تەمەنەوە جیاوازیکی زۆر گەورەی هەیە لەگەڵ ئەو مناڵە، کە ئەمەش دووبارە خەلەلێکی ترە بۆ پەروەردەکردنی مناڵەکە. بەڵام زۆر جار ئەبینین لە کاتی جیابوونەوەیە دایکەکە یاخود باوکەکە بە تەواوەتی پەروەردەکردنی مناڵەکە لە ئەستۆ ئەگرێ. لەم حاڵەتەیانە ئەتوانین بڵێین باشترە، ئەهوەنترە. بۆ؟ چونکە دایکە کە بە تەواوەتی پەروەردەکردنی مناڵ لە ئەستۆی خۆی ئەگرێ و بە شێوەیەکی جوان پەروەردەی ئەکا. لە هەنێ حاڵەتا ئەو جیابوونەوەیە باشترە، یەعنی لە هەنێ حاڵەتا کاتێک کە دایک و باوکە کێشەیەکی زۆر زۆر گەورەیان نەبێت و بە دائیمی لە شەڕ و لە ئاژاوە و لە دەنگە دەنگان ژینگەیەکی وا بۆ مناڵەکە دروست ئەکەن، زۆر جار لەو حاڵەتە کاتێ جیا ئەبنەوە منداڵەکە لای دایکی بە پەروەردەیەکی تاکڕەوی و تەندروستتر پەروەردە ئەبێ یاخود لای باوکی بە پێچەوانەوە. بەڵام ئەوەی کە کێشەیە ئەگەر ئەم دایک و باوکە زامنی پەروەردەکردنی مناڵەکە نەبوون، لەو حاڵتایە کێشەی گەورە بۆ مناڵەکە دروست ئەبێت. ئەمە جگە لەمەوە منداڵ کاتێک کە بیر لەوە ئەکاتەوە دایک و باوکی لەیەک جیابوونەتەوە و ئێمەش لە کۆمەڵگەیەکا ئەژین، ئەگەر سەیر بکەین کۆمەڵگەی ئێمە تا ئێستا کۆمەڵگەیەکە وەکو بڵێ پەیوەندی خێزانەکان زۆر تونن. کاتێک کە مناڵێک دایک و باوکی لەیەک جیا بێتەوە، جگە لە لەو لایەنە دەروونی کە خۆی بۆ دروستە بێ، کۆمەڵگاش لەو ڕووە تا ئێستا ئاستێکی ڕۆشنبیری وای نییە. کاتێک کە مناڵ دایک و باوکی لەیەک جیا ئەبێتەوە، وەکو بڵێی مڕاعات کردن یاخود چاودێری کردن بۆ ئەو مناڵە نییە و ئەتوانم بڵێم لەناو کۆمەڵگا بە شتێکی نامۆ سەیری ئەو مناڵە ئەکرێ، یاخود کاتێ باسی دایک و باوک ئەکرێ لێک جیابوونەوە شتێکە هەم لە ڕووی ئاینیەوە هەم لە ڕووی یاسایەوە شتێکی ئاساییە. بەڵام یەکێکی تر لەو کێشانەی کە بۆ مناڵ دروستە بێت دووبارە کۆمەڵگەکەیە، چونکە کۆمەڵگەکە بە چاوێکی ئاسایی سەیری ئەو مناڵە ناکا لە کاتێکا کە دایک و باوکی لێک جیابووەتەوە. ئەو جا ئەو لەو حاڵەتەیە دووبارە کێشە بۆ مناڵەکە دروست ئەبێتەوە، دووبارە لایەنی دەروونی مناڵەکە ئەوەنەی تر پێی تێک ئەچێتەوە. لەبەر ئەوە من ئەتوانم بڵێم جیابوونەوەی هاوسەران لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تریش جیاوازە. من بۆیە لێرە ئیشارەم یا بە کۆمەڵگە. لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تریش جیاوازە. ئێستا ئەگەر سەیر بکەین لە هەنێ کۆمەڵگەیا جیابوونەوەی دایک و باوک شتێکی ئاساییە. و حکومەت سیستمی وڵات زامنی پەروەردەکردنی مناڵەکەیە لە ڕووی ئابووریەوە لە ڕووی دابینکردنی شوێنەوە بۆ ئەو منداڵە یعنی وا ئەکا ئەو منداڵە هیچ بۆشایەکی نابێت بەڵام بەداخەوە لە کۆمەڵگەیەکی وەک کۆمەڵگەی ئێمە کاتێک کە هاوسەرێک لە مێردەکەی جیا ئەبێتەوە لە ڕووی ئابووریشەوە دووبارە کێشەی بۆ دروست ئەبێتەوە زۆر جار ئەو دایکە یعنی بە دڵ حەز ئەکا مناڵەکەی پەروەردەکا بەڵام لەبەرئەوەی پاڵپشتێکی ئابووری نییە ناتوانێت پەروەردەکردنی مناڵەکە لە ئەستۆ بگرێ. لەبەرئەوە من ئەتوانم بڵێم ئەم کێشەیە لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر جیایە. لەگەڵ ئەوەی کە لایەنی دەروونی مناڵەکە هەمیشە هەست بە نامۆبوونێک ئەکا بەرامبەر دایک و باوکەکە، بەڵام لە کۆمەڵگەیەکەوە بۆ کۆمەڵگەیەکی تریش جیایە. لە هەندێک کۆمەڵگەیا ئەو دیاردەیە قورسترە لەسەر منداڵەکان تا لە کۆمەڵگەیەکی ترا. ئافرەتیش لەویا قوربانێکی کەمتر نییە لە مناڵ، بەڵام ئێمە زۆرتر باسی منداڵەکەمان کرد. بێگومان زۆر جار ئافرەتەکە یانی پڕ بەدڵ حەز ئەکا ئەو مناڵەی خۆی پەروەردە کا، بەڵام دوو لایەن هۆکارن کە ناتوانێت مناڵەکەی خۆی پەروەردە کا. یەکەم هەنێ جار لایەنی بڵێین هاوسەرەکەیەتی کە ئەو مناڵە تەسلیمی ئەو ئافرەتە ناکاتەوە، هەنێ جار ماڵی باوکی ئافرەتەکەیە کە هەنێ ماڵی باوکی ئافرەت هەیە پاڵپشت نین بۆ بەخێوکردنی ئەو مناڵە. بەداخەوە کلتورێک لە کۆمەڵگەی ئێمە هەیە کاتێک کە هاوسەرێک جیا بێتەوە لە مێردەکەی منداڵەکە لەویا بێتاوانە یانی منداڵەکە لە دایک بووە قوربانیە بەڵام هەندێک جار ماڵی باوکی دایکەکە ئەڵێن ئێمە یعنی هیچ مەجبور نین کە مناڵی پیاوێک بەخێوکەین کە مەسەلەن جیا بۆتەوە لە کچەکەمان لەبەر ئەو پاڵپشتی ئەو مناڵە ناکەن دووبارە ئەو مناڵەیە بێتەوە بە قوربانی بەڵام لە هەمان کاتا زۆر یانی لە زۆربەی حاڵەتەکانا دایکەکەش ئەبێتەوە بە قوربانی بە تایبەتی مناڵی بچووک دایک و منداڵ یانی بە سروشت دوو شتن پێکەوەن کاتێک کە ئەو منداڵە لەو دایکە جیا ئەکرێتەوە لە ڕووی دەروونیەوە چەنەها حاڵەتی ئاوامان بینیوە. ئەگەر سەیر کەین زۆر جار یانی ئەو دایکە لەوەچێ 20 بۆ 25 ساڵ تێپەڕێ بەسەر ئەو ڕووداوەی کە ڕوویاوە یانی کە لەو مناڵە جیا بۆتەوە بەڵام سەیرەکەی کاریگەری دەروونی هەر لەسەر دایکەکە هەیە بە تایبەتی ئەگەر دایکەکە بەڕای خۆی ئەو مناڵە بەجێ نەهێڵێ یانی بە بیرکردنەوەی خۆی نەبێ. بە زۆر بێ بۆ نمونە حەز کا ئەو مناڵە پەروەردە کا بەڵام پاڵپشتی نەبێ یاخود کۆمەڵێ خەڵکی دەوروبەر نەهێڵن ئەو مناڵە پەروەردە کا بەڕاستی ئەمە کارساتێکی گەورەیە بۆ دایکەکە دایکەکە ئەبێ بە قوربانی و ئەتوانم بڵێم لە جیابوونەوەی هاوسەرانە بە پلەی یەکەم منداڵ قوربانیە بەڵام بە پلەی دووهەم ئافرەتەکان لە کۆمەڵگەی ئێمە قوربانین بۆ هەروەکوی باسم کرد لەبەرەوەی سیستمێک نییە بۆ پاڵپشتی ئابووری ئەو هاوسەرانی کە جیابوونەتەوە بۆ بەخێوکردنی ئەو مناڵانە، بۆ پەروەردەکردنی ئەو مناڵانە هەتا گەنە سنی پێگەیشتن، هەتا گەنە بڵێین تەمەنی پێگەیشتن کە تەمەنی 18 ساڵیە. هەنێ جار کە ئەو دوو هاوسەرە جیا بنەوە زامنی پەروەردەکردنی مناڵەکە ئەچێتە ئەستۆی یەکێکیان. لەو حاڵەتەیا وتمان لەوەچێ باشتر بێ ئەهوەنتر بێ لە حاڵەتەکانی تر. بەڵام بە تایبەتی کاتێک کە ئەو مناڵە مەسەن هەفتەیە لای باوکەکە بێ هەفتەیە لای دایکەکە بێ یاخود جارێ هەفتەیە لە ماڵێکی تر ئەبێ، بێگومان لەوێ ئەو مناڵە هەست بە ئارامی ناکا یانی هەست بەوە ناکا کە شوێنێکی ئارامی هەیە بە تایبەتی کە ئەم ئاڵوگۆڕی پێ ئەکرێ لای ئەم ئەبرێتەوە ئەو لای ئەبرێ لای ئەو ئەبرێتەوە ئەو ئەم مناڵە هەمیشە هەستی دڵەڕاوکێی تیایە ئینجا ئەگەر ئێمە سەیر بکەین بە تایبەتی لە قوتابخانەکانە لە قوتابخانە سەرەتایەکانە بنەڕەتیەکانە سەیرەکەین ئەو مناڵانی کە دایک و باوکیان لە یەک جیا بووەتەوە یەعنی ناتوانم بڵێم لە هەموو حاڵەتێکا بەس لە زۆربەی حاڵەتەکانە سەیرەکەین ئەو مناڵە دواکەوتنی قوتابخانەی هەیە کێشەی تری هەیە مەسەلەن لە پۆلا کێشەی گوێنەگرتنی هەیە لە مامۆستا یعنی کاتی ئەچین دیراسە ئەکەین سەیرەکەین ئەم مناڵە هەمیشە لە ژینگەیەکی دڵەڕاوکێیا ئەژی ئینجا ئەوەی کە زۆرتر کێشە بۆ مناڵەکە دروست ئەکا ڕۆشنبیری دایک و باوکەکەش لەو حاڵەتەیا دەور ئەبینێ زۆر جار کە مناڵەکە لای دایکەکە ئەچێتەوە لای باوکەکە باوکەکە بە کۆمەڵێ شت بەرام یانی کۆمەڵێ بڵێین قسە و شتی ناخۆش بەرامبەر بە دایکەکەی ئەکا و کاتێکیش ئەچێتەوە لای دایکەکە بە هەمان شێوە ئەوە دووبارە گرێیەکی قورسی دەروونی بۆ مناڵەکە دروست ئەکاتەوە ئەوەش ئەتوانم بڵێم یەکێکە لە گرێ دەروونیە زۆر گەورەکان بۆ مناڵ کە لەو حاڵەتەیا بۆی دروست ئەبێتەوە بەداخەوە لەبەر ئەو ڕۆشنبیری دایک و باوکان لەو حاڵەتە زۆر گرنگە چونکە ئەو مناڵە هیچ تاوانێکی نیە بەرامبەر بە هیچیان و هۆکاریش نەبووە لە جیابوونەوەی ئەو دایک و باوکە. دایک و باوک ئەیانەوێت تا ئەگەنە ئەو ڕۆشنبیریە یانی تۆ کاتێک ڕاستە جاری وا هەیە ئافرەتەکە بە یانی وەکو بڵێی ستەمێکی گەورەی لێکراوە لەلایەن باوکەکەوە و ئەتوانم بڵێم ئەو ئافرەتە تووشی گرێکی دەروونی بووە یانی وایان لێ کردووە کە نەتوانێت بە تەندروستی بیر بکاتەوە یانی بە دەرووندروستی قسە بکات لەگەڵ ئەوانی ترا بەڵام ئەگەر ئێمە سەیر بکەین دایکەکەش لەو حاڵەتە گرنگە کە خەمی پەروەردەی مناڵەکەی هەبێ یعنی ڕاستە دایکەکە خۆی تووشی کێشەیەک بووە بەڵام ئەبێ بیر لەوە بکاتەوە مناڵەکەی جارێکی تر بەو قۆناغانەیانە ڕوا کە ئەمی پیا تێپەڕ بێ لەبەر ئەوە ڕۆشنبیری دایک و باوکان گرنگە لەم حاڵەتەشا پێویستیان بە پاڵپشتی هەیە یعنی کاتێک کە دایک و باوکێک لە پرۆسەیەکا جیا ئەبنەوە پێویستیان بە کۆمەڵێک کەسی پسپۆڕ هەیە بۆ ئەوەی کە کۆمەڵێ. بڵێن کۆمەڵێک خاڵیان بۆ باسکا کە ڕەبتی هەبێ گرنگی هەبێ بە داهاتووی مناڵەکەیانەوە یعنی بیر لە پەروەردەی مناڵەکەیان بکەنەوە چونکە گەر سیرکەین ئەو مناڵەش ئەگەر بە پەروەردەیەکی نادروستا بڕوا دووبارە لە داهاتووە کێشە دروست ئەکاتەوە بۆ دایکەکە لەبەر ئەوە گرنگە بیرکردنەوەی دایکەکە بەم جۆرە بێ کە بیر لە پەروەردەکردنی مناڵەکە بکاتەوە زیاتر و ڕاستە لەوە ئەچێ لەو کاتەیە ئەو دایکە کێشەی هەبێ و کۆمەڵێک گیروگرفتی هەبێ بەڵام ئەبێ بیر لەوە بکاتەوە کە ئەو گیروگرفتانەی لە شوێنێکی تر بڵێین چارەسەر بکا یاخود ئەو ئەو ناڕەحەتە دەروونەی کە هەیەتی لە شوێنێکی تر هەڵی ڕژێ لە شوێنێکی تر یعنی بڵێین ڕاز و نیاز و دڵەکانی خۆی دەربڕێت چونکە چەند بەرامبەر ئەو مناڵە شت بکا کاریگەری خراپی لەسەر مناڵەکە بۆ دروست دەبێت. ئەگەر تاک پەروەردەیی بێ کێشەی نییە ئەو مناڵە لە ڕووی پەروەردەییەوە وتمان لە ڕووی ئەو گرێ دەروونەی کە دایک و باوکی لێک جیا بۆتەوە ئەو شتێکی سابتە و هەمیشەیی یانی قەت لە بیری ئەو مناڵە ناچێتەوە قورسە بەلایەوە بەڵام لە ڕووی پەروەردەکردنەوە ئەگەر ئەو ژینگەی ئەو مناڵی تیا پەروەردە ئەکرێ ژینگەیەکی لەبار بێ لە ڕووی دەروونیەوە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی مادیەوە لە هەڕووی هەموو پێداویستیەکانەوە کە بۆ مناڵەکە دابین ئەکرێ ئەو کاتە مناڵەکە بە پەروەردەیەکی دروستە ئەڕوا بەڵام بەداخەوە لە کۆمەڵگەی ئێمەیا زۆربەی جار کە دایک و باوکان دروست ئەبن ئەو مناڵانەی کە گەورە ئەبن یانی دوایی کەسێکی سەرکەوتوو نین لە ژیانی خۆیانا ئەوانەن کە دایک و باوکیان لە یەک جیا بووەتەوە ئەمەش بۆچی وایە لەبەر ئەوەی کاتی ئەو دایک و باوکە لە یەک جیا ئەبنەوە بە وەکو باسمان کرد بەهۆی ئەو بیرکردنەوە یعنی ئەو بیرکردنەوە نادروستی کە کۆمەڵگە هەیەتی ئەم مناڵانە ئەبن بە قوربان یەعنی ئەم ئەم بە کچەکەی خۆی ئەڵێ بۆچی بەخێوەکەی با باوکی بەخێوکە باوکیش ئەڵێ با دایکی بەخێویکا لەو کاتەیا کاتێک کە پەروەردەیەکی لەبار نەبوو بۆ ئەو مناڵە ئەو مناڵە گرفتی بۆ دروست ئەبێ بەڵام ئەگەر ژینگەیەکی لەبار هەبێ من وەکو لە پێشترا باسم وتم زۆر جار جیابوونەوەی ئەو دایک و باوکە باشترە بۆ پەروەردەکردنی مناڵەکە ئەگەر دواتر لە ژینگەیەکی شەڕەنگێزانە بێ. ئەگەر ژینگەکەی لەبار بێ و کەسێک پەروەردەی بکا و زامنی هەموو شتێکی بکات و بتوانێ پەروەردەیەکی جوانی ئەو مناڵە بکا ئەو کاتە لە ڕووی کەسایەتی مناڵەکەوە هیچ کێشە دروست نابێ هەروەکو مرۆڤێکی ئاسایی ئەبێ بەڵام ژینگەی ئەو مناڵە بڕیار ئەیا بەڵام ئێمە ئەگەر سەیرەکەین زۆربەی جار بۆچی لە حاڵەتەکان ئێمە ئەو مناڵانەی کە دایک و باوکیان جیابوونەتەوە سەیر ئەکەین کە گەورە ئەبن کێشەیان بۆ دروست ئەبێ یا خۆیان کەسێکن کە کێشە بۆ خۆیان دروست ئەکەن لەبەرئەوەی لە ژینگەیەکی لەبارا دروست نەبوون لەبەر ئەوەی لەو دوو بەرەکییا دروست بوون کە مەسەلەن ماڵە باوانی باوک و ماڵە باوانی دایک و وە بەردەوامیش ئەم مناڵە لۆمە کراوە مەسەلەن زۆر جار من یانی چیرۆکم بیستووە مناڵ هەبوو وتوێتی دایک و باوکم لە یەک جیا بوونەتەوە کەسوکاری باوکم قسەمان پێڵن کەسوکاری دایکم قسەمان پێڵن یعنی ئا لەو حاڵەتانەیە مناڵەکە تر کێشەی بۆ دروستەوە بەڵام ئەگەر مناڵەکە لە ژینگەیەکی پەروەردەیی باشە پەروەردە ببێت و کەسێک زامنی پەروەردەی بکا کەسێکی زۆر زۆر سەرکەوتوو دەرەچێ و هەر وەکو کەسێکی ئاسایی کۆمەڵگایە. هەتا بتوانی یەعنی ئەگەر خێزانەکان کێشەیان کەمتر بێ لەوچە جیابوونەوە کەمتر دروست بێ یەعنی من لەو بڕیارەیام کە سیستم دەسەڵات پاڵپشتی باشی هەیە بۆ پاڵپشتیکردنی خێزان بۆی خێزان بەردەوام بێ بەڵام بەداخەوە یعنی کۆمەڵێ باری ئابووری و کۆمەڵێ شتی تر ئەبینین لەم یعنی لەم بارودۆخی ئێستا کە تیای ئەژین هۆکارن بۆ ئەوەی کە بڵین هاوسەرەکان جیابوونەوە لە یەکتری بەڵام لە حاڵەتی جیابوونەوەیە بەلای بەڕێی منەوەی کە گرنگە کۆمەڵگا بە ئاسایی سەیری ئەو دیاردەیە بکە چونکە چۆن هاوسەرگیری هەیە جیابوونەوەش هەیە زۆر جار ئافرەتێک هەنێشتی پێ قبوڵ ناکرێ زۆر ئاسایە جیابێتەوە ئافرەتێکی تر لەوە ئەچێ ئاسایی بێ بەلایەوە یانی کۆمەڵێ شت کۆمەڵێ هیلاکی کۆمەڵێ هین بەڕێ بکا بەڵام ئەوەی گە گرنگە کۆمەڵگە وشیار بێت بەڵام لە سەرو ئەوە سیستم گرنگە تۆ کاتێک کە ئافرەتێک جیا ئەبێتەوە لە هاوسەرەکەی و هیچ ئیشێکیشی نیە ئایا کۆ سیستمی حوکمڕانی دەسەڵات تا چەند کارئاسانی بۆ ئافرەتە کردووە. تا چەند شوێنێک بۆ ئافرەتە دابین ئەکا لەبەرئەوەی چونکە پەروەردەی مناڵ بڵێیت و نەڵێی لە سیستما لە دەسەڵاتا پێگەیەکی زۆر گەورەی هەیە ئایا تا چەند دەسەڵات هاوکاری ئەو دایک و باوکانە ئەکا کە پەروەردەی مناڵ ئەکەن ئایا ئەگەر سەیر بکەین بودجەیەکی تایبەتی دانراوە بۆ ئەو دایکانە ئایا ئەگەر سەیر بکەین ئاستێک لە ئاستێ بڵین بڕێکی ژیانیان بۆ دابین کردوون لە ڕووی ئابووری لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی دەروونی ئەمانەوە بە تایبەتی لە ڕووی ئابووریەوە ئایا دەسەڵات تا چەند کاری بۆ ئەوە کردووە کاتێک ئافرەتێک مناڵێک بەخێوکا تا چەند پاڵپشتی ئەکا یعنی ئیتر ئەمە هەروەکو یاساکانی تر چۆن کاتی ئێمە بینین منداڵێک کە خوێندن تەواو ئەکا لە زۆربەی وڵاتەکان هەتا خوێندنی بنەڕەتی سیستم هاوکاری ئەکا بۆ ئەوەی دانەبڕێ لەو ژینگ و بڵێ لەو ژینگە لەباری خۆی کە هەیەتی بە هەمان شێوە ئەتوانم بڵێم هۆکاری سەرەکی بۆ ئەوەی کە مناڵان بن بە قوربانی ئەوەیە کە دایک پاڵپشتێکی نییە چونکە ئەگەر ئێمە سیرکەین لە کۆمەڵگەی خۆمانە دایک. وەکو بڵێی قوربانی زۆر ئەیا بۆ مناڵەکەی، ئەگەر پاڵپشتێکی هەبێ بێگومان ئەو مناڵە ژینگەیەکی پەروەردەیی زۆر لەبارا بەخێو ئەکا. بەڵام ئەگەر ئێمە سەیر بکەین زۆربەی جار زۆربەی حاڵەتەکان کە من ئەیبینم دایکەکە چەند جار یانی ئێمە بە حسابی ئیشەکەمان کە دایکان هاتوونەتە لام چەند جار بە منیان توتی ئەگەر کەسێک پاڵپشتم بێ ئەگەر مانگانە دەخلێکم هەبێ من مناڵەکانی خۆم بەخێو ئەکەم و هیچ کێشەم نییە بەڵام بەداخەوە یانی نەبوونی ئەو دەخلە لە ڕووی ئابووریەوە وای کردووە کە دایکەکان مناڵەکان نەتوان بەخێو کەن و کە دایکەکانیش نەیانتوانی بەخێو کەن ئەکەونە ئەو دووبەرەکی پەروەردەیەوە و ئەو کاتە کێشە و گرفت بۆ مناڵەکە دروست ئەبێ لەبەر ئەوە من من هیوادارم کە کۆمەڵگا بە چاوێکی ئاسایی سەیری ئەو دیاردەیە بکا و بە چاوێکی ئاسایش سەیری ئەو مناڵانە بکا و داواکارم کە هەموو کۆمەڵگەکان لە هەردوو باوانەوە مناڵ نەکەن بە گرفتێک بۆ ئەو کێشەیە چونکە مناڵ خۆی بۆ خۆی قوربانیە.